بینەرانی خۆشەویستی NRT ئەم کاتەتان باش من سەردەشت غەفور ڕایەنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا لەگەڵتانا بووم بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ سەبارەت بە ساونا ساونا و مەترسیەکانی بەڕێزان ئەگەر تۆ هاتی بۆ شوێنێکی وا ئەو کەسانە کە یەن بۆ شوێنێکی وا بۆ نمونە جەوێکی relax جەوێکی خۆش بەسەرەبەن و لە ڕووی تەندروستیە بۆ کەسانە دروست نییە کە تەنگە نەفەسن یان نەخۆشی دڵیان هەیە یان ئەو کەسانەی کە ڕەبۆیان هەیە. بەڕێزان لەو حاڵەتانەیا لەم شوێنەیا بەهۆی تەبخیرێکی زۆرەوە دووکەڵ و هەڵمێکی زۆرەوە ئۆکسجینی پێویست نامێنێت لەم شوێنەیا لەبەرئەوەی کەپسە بێت و هەڵمێکی زۆر ڕوو دەبێت لەم کاتەیا تۆ دەبێت زۆر دڵنیایی خۆت بکەیتەوە لەو کاتەیا کە کەسێک لە دەوروبەرت یان لە نزیکت بوو بەو شێوەیە تەنگە نەفەس بوو بەرەو حاڵەتێکی وا ڕۆژ کە تەنگە نەفەس بێت و بەرەو حاڵی کتوپڕ و نەخوازراو بڕوات دەبێت فریاگوزاری سەرەتایی بۆ بکەیت لەو کاتەیا شوێنەکەی بگواستەوە بۆ شوێنێکی دەرەوە شوێنێکی هێمنتر لەبەرئەوەی لێدانی دڵ خێراترە بێت و لاوازە بێت بە سەت لێدان لە دەقیقەیەکدا بەڕێزان نابێت بە هیچ شێوەیەک ئەو کەسەت هێنایە دەرەوە شتی لە ڕێگەی دەمەوە بیتێ گەر هۆشی نەبوو هەموو حاڵەتێکی بورانەوە ئەگەر هۆشی نەبوو نابێت بە هیچ شێوەیەک هیچ شتێکی بیتێ بەڕێزان لەگەڵمانە بن ئێستاش نمایشێک لەسەر ساونا کەو کەسەی کە بۆ نمونە نەخۆشی دڵی هەیە یان شەکرەی هەیە یان بۆ نمونە تەنگە نەفەسە ڕەبۆی هەیە یەتە شوێنێکی وا تووشی تەنگە نەفەسی و ئەو ئەبێت وەکو ئێستا لە من نمایشایە لەگەڵ هاوکارم کاکۆسای بۆتان ڕوونەکەینەوە بە کورتی و بوختی لەگەڵمانە بن. ئێستا لێرە بۆ نمونە ئەم کەسە هەستەکان کە لەم سانایە دانیشتۆ تەنگە نەفەسە بێت و ئەوە بێت ئێمەش چیەکەین دڵنەواییەکەین و ئارامیە پارێزین هیچ نییە کاک ئاسۆ گیان ئێستا بێنە دەرەوە کاکە هاوکاری کە لە زەحمەت هیچ نییە بەو شێوەیە بەڕێزان کەسەکە هێنیتە دەرەوە بۆ هیچ نییە بەسیتە ئێستا چارەسەر دەکەین دانیشە ئەهێنیتە دەرەوە لە شوێنێکی وایە دایانێت بۆ نمونە دڵنەوایەکەیت و ئەوە ئەگەر حاڵەتەکە بەرەو ئەوە ڕۆژ کەم کەسە هەناسەی پێ نەیرا و هەناسەی وەستا دەتوانی هەناسەی دەستکردی بۆ بکەیت و لە بڕگەکانی پێشووترا باسمان کردووە یان ئەو کەسەی کە بۆ نمونە لێدانی دڵی وەستا توانی هەناسەی دەستکرد و لێدانی دڵی بۆ بکەیت بەم شێوەیە هێڵیتەوە ئەگەر هۆشیشی نەبوو وتمان بە هیچ شێوەیەک نابێت خواردەمەنی ئاو شلەمەنی برێ بە کەسێک کە بوراوەتەوە هۆشی هۆشی نییە یعنی بە عەرەبی فقدان الوعی بەڕێزان ئەم حاڵەتە ئێستا باسمان کرد بۆ کەسانەیە کە لە ساونایە وتمان نەخۆشی دڵیان شەکرە یا شێوەیەک لەو تەنگە نەفەس بن یان ڕەبۆیان هەبێ قەسەباتیان هەبێ نابێ بە هیچ شێوەیەک ماوەی بۆ ماوەیەکی زۆر لە سانایە بمێننەوە و مەترسی ئەبێت لەسەر ڕێڕەوی هەناسەیان دەبێت ئێمە لەم کاتەیا زانیمان حاڵەتەکە پەرە سێنێت بۆ حاڵەتی کتوپڕ و نەخۆزراوی دیکە ڕاستەوخۆ پەیوەندی بە 122 ئیسعاف فەوریەوە کەین لەو کاتەی دێنە فریاڕەسمان دەبێت ئێمە دڵنەوایی نەخۆشەکە ڕاگرین تا دەگەینە دەستی کەسی پسپۆڕ و پزیشک بەڕێزان لێرەیە ئەم بڕگە نوێیە کە باسمان کرد لەسەر ساونا کۆتایی پێهێنین بە هیوادارم بڕگەکە کورت و پوخت بێت و سوودمەند بێ بۆ ئێوەی بەڕێز هەر حاڵەتێک لەم حاڵەتانە لەم ڕووداوانە ڕووبەڕووی ئێوە بووە بتوانن بە شێوەیەکی تەندروستانە ئەو کەسە لە شوێنەکە دەربێنیتە دەرەوە لەبەرەوەی ئۆکسجینێکی زۆر زۆری پێویستە بێ لەو کاتە ئۆکسجین لە ساوناکەیە کەمە بێت وتمان بەهۆی تەبخیرەکەوە تا بڕگەیەکی نوێ بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.